بەناوی خوای گەورە و میهرەبان، وەک ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان بە هاوکاری خێرخوازانی سنوورەکەمان ئەم ساڵیش لە مانگی ڕەمەزانی پیرۆز بۆ جەژنی ڕەمەزانی پیرۆز توانیمان جلوبەرگی جەژن و پێڵاو بۆ 115 منداڵی سنوورەکەمان دابین بکەین، منداڵانی یەتیم و منداڵانی هەژار و پێویست و موحتاج. ئەمە لێرە دووبارە و سێبارە دەستخۆشی لەو خێرومەندانە ئەکەین، لەو خێرخوازانە ئەکەین کە بەردەوامن لەگەڵمان، هاوکارمان ئەکەن بە جلوبەرگ، بە پارە، بە ئازووقە. ئێمەش وەک دەستێکی ئەمین ئەو کەلوپەل و ئەو هاوکاریانەی کە پێمان ئەبەخشن بە دەستی ئەو خەڵکە هەژار و موحتاجەی ئەگەیەنین. ئێستانەکە بە تایبەت لەگەڵ نەهاتنی مووچە و ئەو قەیرانێک یەک لە دوایەکانەی کە هەنە لە هەرێمەکەمان، خەڵک زیاتر پێداویستی بە ئازوقە، بە جلوبەرگ، بە خواردن، بە هەموو شتێکە. بۆیە ئەمە یانی زۆر خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە توانیومانە ئەمڕۆ بۆ 115 منداڵ جلوبەرگ و پێڵاو وەک دیاری جەژنانە دابین بکەین و ناوێکی زۆرمان، لیستێکی زۆرمان لەلایە، بۆیە ئەگەر خێرومەندان و خێرخوازان هاوکاریمان کەن، ئێمە بەردەوام ئەبین لەسەر بەڕێوەبردنی پڕۆژەکەمان و دەوڵەمەندکردن و گەیاندنی هاوکاریەکان بە خەڵکی فەقیر و هەژار و کەم دەرامەت.